چوارەمین فستیڤاڵی ڕۆشنبیری و بازارسازی چەمچەماڵ بەڕێوەچوو. لە فستیڤاڵەکەدا گرنگی بنمایشکردنی بەرهەمە ناوخۆییەکان و کاری دەستی خانمان و بەرهەمی جۆراوجۆری خاوەن پیشە جیاوازەکان لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانەوە دراوە. ئەوەی بەلای هاوڵاتیانەوە گرنگە ئەوەیە پێویستە خاوەنکارەکان ڕەچاوی بارودۆخی دارایی هاوڵاتیان بکەن و داشکاندن لە نرخی کاڵا و شتومەکەکاندا بکەن. وەکو هاوڵاتی یەکسەردانی ئێرەم کردووە بە حەقەت پێویستە لەم کاتەیە دڵمان سەغڵەتە، بێتاقەتین، موچە نیە، ژیانەکە سەغڵەت و قرس بووە. دی لێرە جەوێکە گۆڕی ئەو خواردنە کوردەوارانەی کە کاڵەوە بوون و نەماون ئێستا لێرە ئەیان بینیت خۆشە و هیوادارم ڕۆچاوی دۆخەکەمان بکەن و داشکانن بۆ شتەکانیان بکەن. زۆر زۆر باشە، بە حەقەت زۆر خۆشە. ناوەندی ڕامان قورئانم هەیە، بابەتە بڵێن سروتە ئاینەکان بە تایبەت ئاینی ئیسلام، قورئانە، تەفسیرە، تەجویدە، ذکرەکانی دەست و پەنجە و تەسبیح و حوبە بابەتە دینیانە زیاتر بەشدار بووم لێرە. بە تەأکید ئێمە بووە بەشدار بووین لێرە بووی بتوانین هاوکارێکی و خەڵکە بێ مەعاش و بێ دەرامەتە بین بەڕاستی. ئەین داشکاندنێکی بەرچاو کراوە بەس وەکو خۆم لە سەتا نییە، بڵێن لە سەتا چەند، هەر تەنها ئەوەیەش هەر شمەکە و سەرێکی تایبەتی خۆی لەسەرەکە من چەند پیاوە هاتووم لێرە. شتێکی ڕەمزی خسۆ لەسەر بووی لەسەر هاوڵاتی زۆر قرس نەکەوێت. من وەکو فرۆشارێکی بەرەبوومە خۆماڵیەکان لە هەڵەبجە شەهید و بەشداریم کردووە. ئەمە چەند جارێک لە ئەم پێشانگانە بەشداری بوو و بەڕاستی هەنم پێشانگانە زۆر شتێکی باشە بۆ ڕەخسانی هەلی کار لەخوا بەزابێت کە بەشداری شەکەی بەشی ئەوەی هەر ئەفرۆشی فرۆشێکی هەیە ئەنیسپادەیەکی لیەکەین ئیسپادەکەی ئمەش لەوایە بوون نە هاوڵاتی بێتە ئەم فستیڤاڵان و ڕاستەوخۆ شت لە دەستی یەک وەرەگرێت، ئەنی لە ڕاستەوخۆ لە بەرهەمهێنەرەکەی وەرەگرێت. باوتەی سەرپەرشتیارانی فستیڤاڵەکە بێت ئەم جۆرە چالاکییانە دەرفەتێکی باشە بۆ ڕەخساندنی هەلی کار بۆ دەیان دەرچووی زانکۆ و پەیمانگا لەلایەک و هاوکات گرنگیدان بە بەرهەمە ناوخۆییەکان و ئاشناکردنی نەوەی نوێ با بەشێک لە کەلوپەلە کۆنەکان و خواردنە کوردەواریەکان. یەکەمەوە جوانکردن و سیماگی شار بە شارەکەمان ببەخشێن. دووش هەلی کارێک بۆ دەچوانی زانکۆ و پەیمانگەکان کە لەم ئاسیا ئەوەی دەسەڕەنجینیان هەیە، یعنی با هەر چاوەڕوان نەکەن ئەوە گریمان حکومەت هەر نەبووی تاعین دامەزان نەم بە هەلی کار بۆ ئەم دەچوانم دۆزینەوە خۆشبەختانە. ئەمەز بەتەنها بەس بۆ یە کە بەناساندنی ئەم بەرهەمانە لەبەری با بگەڕێنەوە بۆ ئەو بەرهەمانەی کەەوە سروشتی کوردستانە کە سروشتی بەرهەمیەکە هیچ زەرەرێکی نییە. فستیڤاڵی ڕۆشنبیری و بازارسازی چەمچەماڵ بڕیارە بۆ ماوەی چوار ڕۆژکارەکانی بەردەوام بێت. تیایدا جگە لەوەی گرنگی بەلایەنەکانی کولتوری هونەری ڕۆشنبیری و بەرهەمی خۆماڵی دراوە، ژمارەیەک پێشەنگای تایبەت بە قورانی پیرۆز و بابەتە ئاینیەکان و کتێبە جۆراوجۆرەکان بەدی دەکرێن. بامەبەستی هاوکاریکردنی زیاتری هاوڵاتیانیش ژمارەیەک لیژنەی پزیشکی دەیان پشکنینی جۆراوجۆر بەبێ بەرامبەر بۆ هاوڵاتیان ئەنجام دەدەن. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.